ناوم ئەیوب حەسەن مستەفایە، دانیشتوی گوندی ڕەشدوورم، خاوەنی نەمامگەی باڵەکەم. ئێمە لە نەمامگەی باڵەک جۆرەها دار و شتڵمان بەرهەمینایە. لە پشت نەمامگەکەی هەوڵماندا جۆرە شتکر ئیشی تر جیاوازتر بکەین ئەویش دانانی باغی ترێی یاقوتیە لە سنووری باڵەکایەتی. هەڵبە خۆشبەختانە ئێمە یەکەم جوتیارین لە سنووری باڵەکایەتی و ئەتوانم بڵێم لە تەواوی کوردستانیش بە پانتایی چوار دۆنم داساندن لە ترێی یاقوتی. ئێمە یەکەم باخدارین. ڕاستە ترێیەکە هەیە لە لای بەشی زۆری باخداران، بەڵام وەکو پانتایی ئێمە یەکەم کەسین بە پانتایی چوار دۆنم لە داچاندنی تریای یاقوتی لە سنووری باڵەکایەتی. خۆشبەختانە ئەو ترێیە زۆر سەرکەوتووە لە سنووری باڵەکایەتی و هیچ کێشەیەکی نییە و بەپێی ئەو ئەزموونەی کە ئێمە چوار ساڵە لەگەڵی هەڵەستین و دانیشین، بەڕاستی ترێیەکە هەم ڕەنگی هەم تامی هەم بەرهەمەکەی بەڕاستی بەرهەمەشی زۆر جوان و سەرکەوتووە داوا لە باخدارانەکەین کە پەرە بەو ترێیە بدەن. جوان بی و تاویشی وێ بکەویت مەفروزە باخدار ئەو گەڵانە لێ بکاتەوە لەوەی بەشێک تاوی وێ بکەویتن. جیاوازی ئەو ترێیە ئەوەیە ئێستا پێگەیشتیە کەما سەیرەکەین هەتاکو ئێستا ترێکانی دیکە تازە سەرەتای بەڵەکەبوونیتی بەڵام ئەو ترێیە پێگەیشتیە و شیرن بووە و هیچ کێشەی نییە پاش چەند ڕۆژێک کە ئەتوانی بە بازاڕی بکەی یانە بیکەیە مێوژ یانە ئەتوانی لە تۆڕیشی بنێی هەڵیگری لە لۆ هەتاکو پاییزێ ئەتوانی بیهێڵیەوە بەڵام دەبی بێت و هەوڵ بدەی تۆڕ و شتیۆی لۆ دابنێی لۆوەی زەنگە سۆرە و تەیر و تاش نەشیرنی نەکاتن. ترێیەکی ناسک نیە لە چاو ترێکانی لە چاو ترێک لە چاو ترێکانی کە نەوەڵا ترێکە زۆر بە قووەت و بەهێزە سەیرەکەی ڕەنگەکەی ڕەنگەکی جەلاتینی هەیە وا هەستەکەم زەنگەسۆرە و ئەوانە کەمتر خۆی لەو ترێیە دەن بە جیاواز لەگە ترێکانی دیکە ئەوەندی ئەمە بەدواداچوونم لەناو ڕەزەکەم کردیە تەماشاکەم ترێکانیان بەشی زۆری وەکو خۆی مایتەوە و زۆر بە پاک و خاوێنی بەبێ ئەوەی هیچ مەوادێکی کیمیایی و مەوادی کشتوکاڵی ئەوەی لێ بدەم یانی هیچ مەوادێکم لێ نەدایە ترێکە تەبیعی خۆی پێگەیشتیە و لە ڕووی خواردن و شیرنیش بەڕاستی ترێیەکی هەتا بڵێی شیرن و خۆش و جوانە ئەتوانن مەیدانیانیش تەماشای بکەن و سوپاس بۆ خوای گەورە ترێکە هەمووی گۆشتە. سوپاس بۆ خوای گەورە بەرهەمەشی زۆر جوانە سوپاس خوای گەورە کەین لۆ ئەو بەرهەمە جوانی کە بە سنووری ئێمەی بەخشی. ئێمە وەکو باخدار زیاتر داوا لە حکومەت دەکەین کە مەوادەکەمان لۆ ساغ بکاتەوە یانی هاوکاری باخداری بیتن ساغ بکا ئێمە کێشەی ساغکردنەوەمان هەیە کێشەی هینانی کاڵامان نییە کێشەی دەرمانمان نییە ئەگەر بێت و ساغکردنەوە هەبی دەرکایەک هەبی لۆ ساغکردنەوەی بەروبووم کێشەی دەرمانی حەلەکاتن، کێشەی سندوق و کرێکار و وەستای بڕین و ئەوانە هەموو لۆ حەلەکاتن بەس ساغ کردنەوە ئێستا من ئەو بەرهەمم هەیە ئەو ساڵەکە کەمیەک بەرهەمم هەیە بەڵام ساڵی داهاتوو بەرهەمەکەم زیاد دەبی ئەگەر بێت و حکومەت ینی شوێنێکی دیاری نەکات و لۆم ساغ نەکاتەوە من ئەو هەموو بەروبوومەی چ لێ بکەم بە ناچاری منیش دەبی واز لەو لەو بەرهەمەی بینم و نیگەرانە بم لەسەر ئەو هەموو خزمەتەی کە کردیتم. دنکەکەی نێزیکەی چوار سانتیم و نیو ئەبیتن. ئێستا ئەتوانین ئەوە بکەین و لۆ هەر ئێستا مەسەلەن نەمامەکی کە تەواو پێ نەگەیشتیە تقریبا چوار ساڵە نزیکەی لۆ چاردە پازە کیلۆی پێوەیە ینی نەمامەش کە تا ئێستا پێش بە تەواوەتی پێ نەگەیشتیە نەهاتیتە سەر. قەدەکە هێشتا قەدەکەی خۆی ئەستور نەکردێ نزیکەی 14 لۆ 15 کیلۆی پێوەیە. بەڕاستی ئەمن وەکو باغدار حەزم لە ئینتاجی زۆر نییە. ئەمەوێ بەرەکی کەم بەرهەمەکی جوانی هەبیتن. هەم دارەکەم هیلاک نابی هەم کاڵایەکەش کاڵایەکی جوانەبی. وەکو دنکی درێژیش ئەوە بە خۆتان ئەبینن ئەوە نزیکەی چار سانتیم و نیو ئەبیتن. ئێستا تەماشایکە ئەگەر دوور نییە بێمە پێش یانە هاوکارم بی چار سانتیم و نیوە بگرە درێژتریش ئەبیتن دنکەکەی و بێ ناوکیشە. بگرە هەتا ترێش نەکەویتە ناو ساڵان ئینتاج و بەرهەمی زیاتری نابیتن. ئەو ترێیە زۆر تایبەتمەندی باشی هەیە. یەکەم تایبەتمەندی ئەوەیە زۆر گونجاوە بۆ دەڤەری باڵەکایەتی کە ئێستا بە چاوی خۆتان ئەبینن ترێکەش لە باڵەکایەتی تاکو ئێستاکە هیچ ترێک ئەوە ڕەش و جوان نەبووە ئەوە پێشی هەر هەمویان تقریبن خۆش بووە واتە بە بازارکردنی ئاسانترە بیت ئەو ترەیە تایبەتمەندی دووەمی ئەوەیە بێ ناوکە، ئەتوانین ئەو ترێیە لە شوێنە ساردەکان و لە شوێنە گەرمەکانیش بچێنین سەرکەوتوو بیت. تایبەتمەندی سێیەم ئەو ترێیە شکڵ و شێوەی زۆر جوانە وەکو ئەڵێی شکڵ و شێوەی ترێی VIP ئەدات. تایبەتمەندی چوارەمی ئەوەیە تامێکی ئێجگار زۆر خۆشی هەیە و شیرنایەتیەکەی لە بە مقابل لە شیرنایەتیەکانی تکە تامی خۆشترە بۆیە ئێمەش بڕیارماندا بە چاندنی چوار دۆنم لەو ترێ نزیکەی هەزار مێومان چاندیە هەر کەسێک گلەیی لەو ترێی هەیە و یان ئەو ترێ پێ جوان نییە و یان ئەو ترێ پێ سەرکەوتوو نییە بابێت سەردانی باغەکەمان بکات لە نێزیکەوە بە چاوی خۆی ببینی و لێی تام بکات بۆیە ئێمەش گرنگیەکی زۆری پێ ئەدەین بۆوەی باغداران و نەمامگەکان و دام و دەزگای حکومی و هەرچی پەیوەندی بە کشتوکاڵەوە هەیە بابێن سەردانمان بکەن لە نەمامگەکە لە باغەکەمان.